زۆر جار تیروپشک لە نێوان پێشبڕکێکاراندا ڕووبەڕووبوونەوەی چاوەڕوان نەکراو دەخوڵقێنێت. زانکۆی هەولێری پزیشکی. زانکۆی ئەمریکی سلێمانی لە عێراق. زانکۆی پزیشکی هەولێر یەکێک بوو لەو زانکۆیانەی بە هێزێکی پڕ زانیارییەوە هاتە مەیدانی ڕووبەڕووبوونەوەکان. دەستپێکی بەرنامە بۆ زانکۆی پزیشکی هەولێر هەنگاوێکی ئاسان نەبوو، چونکە ڕکابەرەکەی زانکۆی کوردستان بوو. زۆر ڕاستە. پێشبڕکێیەکی سەخت دروست بوو، بەڵام زانکۆی پزیشکی هەولێر توانی بە جیاوازی خاڵێکی زۆر ئەم قۆناغە تێپەڕێنێت. زانکۆی هەولێری پزیشکی 115 خاڵ و بەداخەوە زانکۆی کوردستان 85 خاڵی هەیە، بەڵام بەجێمان دێڵێ. بە هەمان شێوە زانکۆی ئەمریکی عێراق سلێمانی قۆناغی یەکەمی بە 115 خاڵ بەرامبەر 65 خاڵی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی بڕی. زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی 65 خاڵ. زانکۆی ئەمریکی عێراق سلێمانی 115 خاڵ. لە ئەنجامدا ئەم دوو زانکۆ بەهێزە لە قۆناغی دووەمدا ڕووبەڕوو بوونەوە و لەگەڵ ئەوەی زانکۆی ئەمریکی ئامادەکارییەکی بەهێزی کردبوو. ئەمجار وشەیەکی تازە خۆمان ئامادە کردووە. سەرکەوتنی جاری پێشوو هانی داین بەوەی بەرەو یەکی بەرزتر بێینەوە. ئینشەڵا ئەم جارەشیان وەکو جاری پێشووی کەین. بەڵام تەوژمی زیرەکی بە پلان هەڵبژاردنی کەتەگۆری لەلایەن زانکۆی پزیشکی هەولێر وای کرد ئەنجامی کۆتایی 120 خاڵ بەرامبەر 70 خاڵ بێت و زانکۆی ئەمریکی عێراق سلێمانی ماڵئاوایی لە بەرنامەی ئەستێرەکانی زانکۆ بکات. کێبڕکێی زۆرتر بکەن. ئەو زانکۆی دەمێنێتەوە و دەچێتە قۆناغێکی تر، زانکۆی هەولێری پزیشکییە و کۆی خاڵەکانیان 120 خاڵ. ئێستاش ڕووبەڕووبوونەوەیەکی تر دەست پێ دەکات. ئێمە قوتابیەکانی زانکۆی بەیان لە قۆناغی یەکەم بردوومانەوە ئەو جارەش باش خۆمان حازر کردووە دەیبەینەوە. ئەستێرەکانی زانکۆ دیتنان باشترین بەرنامەیە. ئاست زانستی ناوە زانکۆین کوردستان دە دیار دکەت ئەز وەکو بە نینەرێ زانکۆیەکێ زانکۆ پۆلیتەکنیک دهۆکێ وەکو ئارمانج و وەکو هزر مەلبەرە هەتا فینالێ ئەم دەرباز ببین. بە شێوەکی تۆکمەش خۆمان ئامادە کرێ بە هیوای ئەوەی کە سەرکەوین لە قۆناغی داهاتوو. ئەم زانکۆی پۆلیتەکنیکی دهۆک ما گەلەک باش خۆ حازر کریە بۆ بەرنامەی ئەستێرەکانی زانکۆ و بێگۆمان هێڤیا مە سەرکەفتنە. قۆناغا دوێش بەرنامەێ ستێرن زانکۆێ ئینشاءاللە من و هەڤاڵێت خو پتریا خو بەرهەڤ کریە ئەڤ جارە ئەمێ تهات ئین بو سەرکەفتنێ و ئیشەڵا دێ بسەرکەڤن. ئێمە وەکو قوتابیانی زانکۆی بەیان هەرچەند لە قۆناغی یەکەم سەرکەوتوو بووین، بەڵام جێگەی دڵخۆشی تەواومان نەبوو لەبەر ئەوەی خاڵمان زۆر کەم بوو، بۆیە لە قۆناغەدا زۆر باش و پوخت خۆمان ئامادە کردووە هیوادارین سەرکەوین. بەلام وەک نینە زانکۆ پۆلیتەکنیکی دووک بو خولا دوێ هاتینە مە باش خۆ ئامادە کرێ و ئینشاڵڵا دەبێ خولێژی بدەست بێنی وەکی خولایەکی. دای هەر ئێکیش مە فایدە بیت یا سەر مە پی تی ڤی مە یا سەرخۆرا کرێ و ئەمێ هاتین ئارمانجا مە ژی و سەر کەفتنە. گەلەک خۆشحاڵ بووم کە بەشدار بوونە ڤێ پرۆگرامێ و ئەم سەرکەفتن قۆناغا یەکەم و ئینشاڵڵا لە قۆناغی دیش سەرکەڤن. ئێمە وەکو قوتابیانی زانکۆی بەیان بەشدارین لە بەرنامەی ئەستێرەکانی زانکۆ لە خول یەکەم بردوومانەتەوە ئیشاڵڵا لەو خولەش ئەیبەینەوە. ڕاستی پێشبڕگەیەکە هەرە زانستیە مەزنە ناڤەرە زانکۆدا و مە بەرهەڤیەکە باش کیرە پشتی ئەم لە قۆناغا یەکێ سەرکەفتین مە بەرهەڤیەت گەلەکت مەزن کرنە بۆ قۆناغا دوێ ان شاء اللە دێ سەرکەڤین و بۆ قۆناغا سێ و تا فیناڵێ. ئەڤروکێ ئەمت هاتین بۆ پشکدارێت قۆناغا دوێ دا دوێ باوەرێ داینە کو ئەڤروکێ ژی ئەم دێ بسەرکەڤین بهاریکارییا هەڤاڵت مە مە کارەکی باشێ کری مە باشی خو زەحمەت دای. ئەمڕۆ تیمی زانکۆی بەیان هاتووین خەونەکەمان تەواو بکەین، هاتووین ببین بە ئەستێرەی زانکۆکانی کوردستان، ئەمڕۆ هاتووین بیبەینەوە پەنا بەخوا. بەخێربێن بۆ ئەستێرەکانی زانکۆ. بەڕێزان و خۆشەویستان زۆر خۆشحاڵم جاریش تر بە دیداری ئێوەی ئازیز شادەبم لە بەرنامەیەکی نوێ ئەستێرەکانی زانکۆ. لە قۆناغی نیوەی کۆتا و گروپی A دوو زانکۆ بەشدارن ئەوانیش. زانکۆی پۆلیتەکنیکی دهۆک. عەبدوڵا حەیدەر، تەمەن 28 ساڵ، قوتابی قۆناغی دووەمی بەشی ڕاگەیاندن، ئارەزووی ئەوەیە لە داهاتوودا ببێتە ڕاگەیاندکارێکی سەرکەوتوو. ئەیوب عەبدولڕەحمان، تەمەن 30 ساڵ، قوتابی قۆناغی چوارەمی بەشی تەکنیکی ئەندازیاری، ئارەزووی ئەوەیە لە داهاتوودا ببێتە ئەندازیارێکی سەرکەوتوو. دەخیل مەتۆ، تەمەن 27 ساڵ، قوتابی قۆناغی دووەمی بەشی دەرمانسازی، ئارەزووی ئەوەیە دکتۆرا بەدەست بێنێت لە بواری دەرمانسازی. هەکار موئەیەد، تەمەن 24 ساڵ، قوتابی قۆناغی دووەمی بەشی تەلارسازی، ئارەزووی ئەوەیە لە داهاتوودا ببێتە ئەندازیارێکی سەرکەوتوو. هەروەها زانکۆی بەیان. ئالان عەلی، تەمەن 30 ساڵ، قوتابی قۆناغی چوارەمی کارگێڕی کار، لە داهاتوودا ئارەزووی ئەوەیە بێتە بزنسمان. ئاوێستا ڕاستی، تەمەن 19 ساڵ، قوتابی قۆناغی دووەمی بەشی ئینگلیزی، ئارەزووی ئەوەیە لە داهاتوودا ببێتە وەرگێڕ. ئاراز ئەبوبەکر، تەمەن 38 ساڵ، قوتابی قۆناغی چوارەمی بەشی ژمێریاری، لە داهاتوودا ئارەزووی ئەوەیە دکتۆرا بێنێت لە بەشی ژمێریاری. ئەژین نامیق، تەمەن 22 ساڵ، قوتابی قۆناغی چوارەمی بەشی کارگێڕی کار، لە داهاتوودا ئارەزووی ئەوەیە بێتە شارەزا لە بواری کارگێڕی. خۆشەویستان گەڕاینەوە و بەرنامەکە دەست پێکا بە پرسیارێکی خێرا. پێشەکی ئەمەوێ بەخێراتنی هەردوو زانکۆ بکەم هەردووکتان بەخێر بێن. پرسیارێکی خێرایە کام زانکۆ زوو دەستی نابە button ەکە وەڵامەکەی ڕاست بوو مافی ئەوەی هەیە یەکەم category هەڵبژێرێ گەر وەڵامەکەی هەڵە بوو ڕاستەوخۆ دەچینە زانکۆی بەرامبەر و ئەو ئەو زانکۆیە مافی ئەوەی هەیە یەکەم category هەڵبژێرێ. هەردووکتان ئامادەن؟ هەردوو زانکۆ ئامادەن؟ پرسیارەکە دەڵێ. گردەکانی بانی مەقان سەر بە چ شارۆچکەیەکی کوردستانە؟ بانی مەقان. سلێمانی. سلێمانی. شارۆچکە. چەمچەماڵە. ئێ چەمچەماڵ وەڵامە ڕاستەکەیە بەڵام نەتانزانی ئێمە یەک وەڵام وەردەگرین. ئێستا ئەچینە لای زانکۆی بەیان. زانکۆی بەیان چ category یەک هەڵەبژێرن؟ مێژوو بوو. مێژوو. A و B کامیان؟ A. یەکەمین شاری کوردستان کە مەلا مستەفای بارزانی لە ساڵی 1958 دوای گەڕانەوەی لە یەکێتی سۆڤیەت سەردانی کرد کام شار بوو؟ A. هەولێر. B. دهۆک. C. کەرکووک. D. سلێمانی. 30 چرکەتان هەیە. D. B یاخود D؟ D. D سلێمانی. D سلێمانی. هەردەم کە وەڵامتان نایەوە تەنها پیتەکە مەڵێن بۆ نمونە بڵێن D سلێمانی یاخود C کەرکوک. باشە هیچ چۆن وا گەیشتنەوە بڕوایی هەندێک پێشبینیمان هەیە هەندێک پێشبینی لەولا بە ئەگەر. بە ئەگەر پێشبینی وا دەکەن کە سەردانی سلێمانی کردبێ یەکەم جار. باشە ئێستا بزانین وەڵامەکەتان ڕاستە یا هەڵەیە. زانکۆی بەیان وەڵامەکەتان هەڵە بوو کەرکووک وەڵامە ڕاستەکەیە. یەکەم جار سەردانی کەرکووکی کرد لە پاشان چوو بۆ سلێمانی. کەرکووک هەردەم کێشەی ئێمە بووە لە کۆنەوە هەتا ئێستش. نەتانتوانی ئەو دە خاڵە بەدەست بێنن زانکۆی بەیان. زانکۆی پۆلیتەکنیکی دهۆک چ کەتەگۆریەک هەڵەبژێرم؟ مێژوو. مێژوو. تەنها B هەیە B. پەرستگای ئاگری بەردەکونتە کە دەگەڕێتەوە بۆ سەردەمی حوکمڕانی ماناییەکان، دەکەوێتە نزیک چ شارێکی کوردستان؟ A. مەهاباد B. پاوە C. شنۆ D. خانەقین. 30 چرکەتان هەیە. بەردەکونتە. پەرستگای بەردەکونتە نزیک ئاگری. زەرەدەشت یا بی زەرەدەشت لە فێ مەنتەقە پاوە بووی. خانەقینێ. خانەقین نینە. خانەقین نییە. شنۆ نینە. شنۆش هیچ. ئەزان شنۆ نینە نا. بەس دەخیل وەقت ناما. بەس وەختی. دە چرکەتان ماوە زوو وەڵامێکم بەنێ. B پاوە. B پاوە. پەرستگای ئاگر. ناوی ئەو پەرستگایە بەردەکونتە. هیچ زانیارێکتان هەیە لەسەری؟ وڵاهی پەرستگای ئاگری بوو زمانی ئاینی زەردەشتیە زەردەستیش لە مەهابات و پاوە گەلێک بەربەڵاو بوو بە ئەو بێت. قۆناغی نییە بە تەمای خواست. باشە بۆ مەهابادت هەڵنەبژارد؟ مەهاباد. وڵاهی لەوە هەردووکە بە شک بووم ڕاستی لەوانەیە هەردووکیش غەڵەت بن بەس پا ئەوەم هەڵبژارد. یانی ئێوە لە نێوان مەهاباد و پاوە پاوەمان هەڵبژارد لەوانەیە شنوش بێت نازانین. باشە ئەیوب ئێستا بزانین وەڵامەکەتان ڕاستە یا هەڵەیە. دێ بە تەمای خوا. پاوە وەڵامێکی هەڵەیە، وەڵامە ڕاستەکە مەهاباد. نەتانتوانی زانکۆی پۆلیتەکنیکی دهۆک نەتانتوانی ئەو دە خاڵە بەدەست بێنن. زانکۆی بەیان چ کاتەگۆریەک هەڵەبژێرن؟ جوگرافیا. جوگرافیا. A یاخود B؟ B. با ئەو جارە B بی. با ئەم جارە B بێ. B بێ. هێڵی گرینیچ بە کام یەک لەم وڵاتانەدا تێدەپەڕێت؟ A. لیبیا B. جەزائیر C. کرواتیا D. کۆنگۆ. 30 چرکەتان هەیە. شک دەکەم. منیش ئەوروپام دەکرد. هێڵەکان یەک وڵاتانە تێدەپەڕێت. منە گرێنە جەوەیە کرواتیا بەهلیبانیە وەکو زۆربەی بە تەوقیتی گرێنێک. کەواتە کاتان خەریکە نامێنێ زوو وەڵامێکم بەنێ. C. C کرواتیا. زانکۆی بەیان بۆ دڵنیا نەبوون لە وەڵامەکە؟ تەوقیتەوە تەوقیتیشە. گرینیچ ئەزانن چییە؟ ها تەوقیت هێڵی درێژیە. هێڵی درێژیە. بەخۆی بەسەر بەریتانیا زیاتر. لەسەر بەریتانیا بەس زانکۆتان تێنەگەیە. لەسەر بەریتانیا؟ بەس هاتنە خوارێ نازانم. لە ئەوروپا زیاتر ئیشی پێ دەکرێت. دەبی لەوانەیە چۆن هەمویان ئەفریقینە ئەو وڵاتانە. ئێ بەس گرینیچ خۆی بڵین ساعتی سفرە. ئێ سفر plus. ئێوە هەموو دنیا بەکارێنێت تەنها نەک بەریتانیا بەس کەوتۆتە سەر چ وڵاتێک؟ ئێ باشە ئەگەر ئەگەر گۆی زەویتان لەبەر چاو بێ خەریتەکە ئەگەر بەریتانیا بێ خواروی ئەکاتە کوێ؟ کرواتیا لە کوێ؟ بەریتانیا لە کوێ؟ یان لیبیا یان جەزائیر. چونکە ئەو خەتەکە لەسەرێ دێتە خوارێ بە پانی نییە. دەکە دەبی کرواتیا نەبی. پێتان وایە کرواتیا وەڵامێکی ڕاستە؟ بە هیوای ان شاء اللە. باشە ئێستا با بزانین وەڵامەکەتان ڕاستە یا هەڵەیە. وەڵامی ڕاست جەزائیر، زانکۆی بەیان نەتانتوانی ئەم 10 خاڵەش بەدەست بێنن. پۆلیتەکنیکی دهۆک چ کەتەگۆرییەک هەڵەبژێرن؟ بایۆلۆجی. بایۆلۆجی. A یان B؟ B. B. کام لەم بەکتریایانە بۆ پەیداکردنی وزە ڕۆشنە پێکهاتن دەکەن؟ A. Staphylococcus B. Archaebacteria C. Cholera D. Cyanobacteria 30 چرکەتان هەیە. وەختی بەرە دیماکە وەڵام D cyanobacteria. D cyanobacteria. باشە لەناو ئەو بەکتریانەی تر بۆچی cyanobacteria تان هەڵبژارد؟ بە ئیتیفاقی گەشتینە ئەوەی. باشە ئەی ئێستا بزانین وەڵامەکەتان ڕاستە یا هەڵەیە. پۆلیتەکنیکی دهۆک وەڵامەکەتان ڕاستە و بوون بە خاوەنی 10 خاڵ. زانکۆی بەیان چ کاتەگۆریە گەڵبژێرن؟ وەرزش. وەرزش. A یاخود B؟ با A بی. A. کام یاریزانی تۆپی پێ یاری نێودەوڵەتی بۆ هەرسێ وڵاتی ئەرجەنتینا، کۆڵۆمبیا و ئیسپانیا کردووە؟ A. لیۆنێل میسی B. خافێس ڕۆدرێگێس C. ئەلفرێدۆ دی ستێفانۆ D. ئەندرێس ئەنیێستا 30 چرکەتان هەیە. C ئەوە دی ستیفانۆ ئەو کاتێ بوو نەبوو یاسا. C. C بەڵێ. C ئادەی بیڵێنەوە C چی؟ ئەلفرێد دی ستیفانۆ ئەوە ئەفسانەی ریال مەدریدە. دی ستێفانۆ ئەفسانەی ریال. ئالان تۆ دیارە زۆر سەیری فوتبۆڵەکەی. بەڵێ. باشە چۆن ئەم ئەلفرێدۆ دی ستێفانۆ گۆڵکاری ریال مەدرید بوو لە ساڵی پەنجایەکان ئەوە یعنی بۆ ئەرجەنتین و لاعب بە خۆی ئەرجەنتینی ئەسلی خۆی خۆی ئەرجەنتینی ئەرجەنتینیە دوای چتە نادیەکی کۆڵۆمبی دوای چتەوە ئیسپانیا لە ریال گەمەی دەکرد لە ریال مەدرید. باشە زانکۆی بەیان ئێستا بزانین وەڵامەکەتان ڕاستە یا هەڵەیە. زانکۆی بەیان وەڵامەکەتان ڕاستە و بوون بە خاوەنی 10 خاڵ. پۆلیتەکنیکی دهۆک چ کاتەگۆریەک هەڵەبژێرن؟ وەرزش. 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 تەنها B ماوە کەواتە B. یاریزانی بۆکسینی بەناوبانگ محەممەد عەلی کلای کە یەکەم جار لە ساڵی 1965 بوو بە پاڵەوانی جیهان لە کام یاریزانی بردەوە؟ A. سۆنی لیستۆن B. مایک تایسۆن C. جۆ فرازیێر D. جەیمس ئەلبێرت ئەلیس. 30 چرکەتان هەیە. دە چرکەتان ماوە زوو وەڵامێکم مەنێ. وەخت خلاص. وەخت خلاص. وەڵام؟ D. B. D. D. جەیمس ئەلبێرت ئەلیس. دی، جەیمس ئەلبەرت ئەلیس. باشە بۆچی جەیمس ئەلبەرت ئەلیستان هەڵبژارد؟ دی، نەمتەگدین بەس مایک تایسون نینە. باشە محەمەد عەلی کلای ئەناسن؟ یاس. گوێمان لێ بووە ئەگەر نەمان بینیوە. هیچ وێنە ڤیدیۆی. مەیدیتی ئەمریکی و شنیکۆ بسڕمۆن بوو. بۆچی سۆنی لیستۆن نەبێ بۆ نمونە ئەوانی تر ناس دەکەن سۆنی لیستۆن جۆ فرازیێر ناس دەکەن یان نا ناس ناکەن باشە جەیمس ئەلبەرت ئەلیس بزانین وەڵامێکی ڕاستە. پۆلیتەکنیکی دهۆک وەڵامەکەتان هەڵە بوو، وەڵامی ڕاست سۆنی لیستۆن، نەتانتوانی ئەو 10 خاڵە بەدەست بێنن. زانکۆی بەیان چی کاتەگۆریەک هەڵەبژێرن؟ ئەڵێم اختیارەکە بۆ خۆت بێ. کامە هەڵبژێرن؟ تەنها مێژوو وەرزش نەماوە. با جوگرافیا بێ. جوگرافیا. دوودری. لە جوگرافیا تەنها A ماوە کەواتە A. کام لەم بیابانانە بە وشکترین بیابانی سەر ڕووی زەوی دەناسرێت کە ڕێژەی بارانبارین تێیدا تەنها دەگاتە 3 بۆ 15 ملیم بۆ هەر ساڵێک؟ A. بیابانی سەحارا لە ئەفریقا. B. بیابانی عەرەبی. C. بیابانی ئاتاکاما لە چیلی. D. بیابانی گۆبی لە مەنگۆلیا. 30 چرکەتان هەیە. ئەی. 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 ئەی بیابانی سەحرا لە ئەفریقیا. بیابانی سەحارا لە ئەفریقیا. من هەر دەمەڵێم پێشەوەی کاتتان تەواو بێ بە چوار پێنج چرکە وەڵامەکە بەنەوە بەس نەک لە تۆزێ بیرکەنەوە لە کاتتان هەیە لە بیستەم چرکا پێمەڵێن بیابانی سەحارا لە ئەفریقا چۆن وا دڵنیا بوون؟ گەورەترین بیابانی دەکەوتە ئەفریقیا بەخۆی هەر سەر ئەم باشە زەوی. پرسیارەکە دەڵێ چی؟ پرسیارەکە ئەڵێ وشکترین بیابان ناڵێ گەورەترین یاخود ئاخر ئەو بچووکترین. لەمەشیان وشکترە. چیلی ئەمەزۆنی بەدەدا دەڕۆ ئەم چیلیە نییە بیابانی عەرەبی سعودیایە نیمچە دوورگەی عەرەبیە ئەوەی مەنگۆلیاش زیاتر لە جنوب ئەفریقای نێزیکە دەبێ ئەگەر یعنی ئەوە بەخۆی بیابانی- مەنگۆلیا یا کوبی بەس ئەی و دی بەس سەهارایەکە تەواو کرا بەڕای من. بزانین وەڵامەکەتان ڕاستە یا هەڵەیە. زانکۆی بەیان وەڵامەکەتان هەڵە بوو، بیابانی ئاتاکاما لە چیلی وەڵامی ڕاستە نەتانتوانی ئەو 10 خاڵە بەدەست بێنن. پۆلیتەکنیکی دهۆک چی کاتەگۆریەک هەڵبژێرن؟ بایۆلۆجی. بایۆلۆجی. لە بایۆلۆجی تەنها A هەیە؟ A. A. بەکتریای هالۆفیلیک لە چ شوێنێکدا دەژیت؟ A. زەلکاوەکان و هەناوی گیانداران. B. ئاوی سوێر. C. ئاوی گەرم. D. ئاوی ترش. 30 چرکەتان هەیە. ئاوی ترش نییە؟ فیلیک فیلیک ئالۆ فیلیک ئاوی ترش نییە؟ فیلیک فیلیک بەلێ ئەوی دیە ترشیە ئیک وانینە بەلێ ئیک ئەوی دیە ترشیە ئاوی ترش ئەو ئیک ئەوی دیە ترشیە دی ئاوی ترش ئاوی ترش ئاوی ترش 10 چرکەتان ماوە زوو وەڵامێکم بدەنێ. وەڵام؟ D ئاوی ترش. D ئاوی ترش. بۆچی ئاوی ترش هەڵدەبژێرن؟ هالۆفیلیک. هالۆفیلیک دەناسن؟ دەزانن چ جۆرە بەکتریایەکە؟ هالۆفیلیک فیلیک یعنی معناوێ الاوێ دەژێت. باشە. هالۆ. ئیکی. کە مەسەلەن مە تیفاقی مە گۆ کە ئاوی گەرم هەیە، ئاوی سوێر هەیە، ئاوی ترش هەیە. زەلکاوەکانیش دیسان ئاو هەیە. ئاوی گەرم زەحمەت یەعنی گیانوەر تێدا بعیشن ئەو. باشی ئاوی ترش یەعنی ئاوی ئەسیدی ئەسید. عادیە. ئەسید بەکتریا ناکوژێ؟ هەمووی نا. هەمووی نا. ئەسیدیک ئیک. باشە. چی بت خەلەت بیت. من نازانم ئێستا چاوەڕێکەین بزانین وەڵامەکەتان ڕاستە یانژی هەڵەیە. وەڵامی ڕاست ئاوی سوێر. پۆلیتەکنیکی دهۆک نەتانتوانی ئەو دە خاڵە بەدەست بێنن. زانکۆی بەیان. نۆرەی ئێوەیە و کەتەگۆریەک هەڵبژێرن. تەندروستی. تەندروستی. ئەی یاخود بی؟ ئەی. تەندروستی ئەی. نەخۆشی هەستیاری لە ئەنجامی کام لەمانە ڕوو دەدات؟ A. کپکردنی کۆئەندامی بەرگری. B. زۆر چالاکی کۆئەندامی بەرگری. C. دژەتەن پەلاماری دژەپێکهێنەری هەڵە دەدات. D. دژەتەنەکان دروست نابن. 30 چرکەتان هەیە. هەستیاری واتە حەساسیەت. دەبی بەرگری کۆئەندامی بەرگری کەمە بەرگری کەم دەبی. دە چرکەتان ماوە زوو وەڵامێکم بەن. وەڵام؟ سی. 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 دژەتەن پەلاماری دژەپێکهێنەری هەڵە دەدات. ئەژین تۆ سیت هەڵبژارد؟ ئەمن بۆ شکم لە بی بوو زیاتر سی. شکت لە بی بوو. بەلێ. زۆر چالاکی کۆئەندامی بەرگری. حساسیەت پێ هێنا چونکە حەینی. کامتان حساسیەتتان هەیە؟ نازانی بۆ؟ چی چی دەبێتە هۆکاری ئەوەی کە مرۆڤ حساسیەتی هەبێ؟ ئێ دژەتەن بالضبط یعنی ئەتو رد فعلی دەبی جسمت لەبو ئەو ئەوەی کە هەیتی یعنی لۆ نمونەی کو یعنی یعنی ئەژین بەلێ. تۆ تۆ دەڵێی زۆر چالاکی کۆئەندامی بەرگری وا ئەکا هۆکاری ئەوەیە کە هەستیار بێ ئەو یعنی ئەو شوێنە بڵێ پێستە چاوە چزانم. بەس جەماعەت دژەتەن پەلاماری دژەپێکهێنەری هەڵە دەدات ئەویان هەڵبژارد. ئێستا بزانین وەڵامەکە ڕاستە. وەڵامی ڕاست زۆر چالاکی کۆئەندامی بەرگری ئەژین ڕاستی کرد ئەگەر زۆر چالاک بێ بە کەمترین شت زوو هجومەکا و تووشی حساسیەت دەبین زانکۆی بەیان نەتانتوانی ئەو دە خاڵە بەدەست بێنن. پۆلیتەکنیکی دهۆک چ کەتەگۆریەک هەڵەبژێرن؟ بیرکاری. بیرکاری. ئەی یاخود بی؟ ئەی. ئەی. گەورەترین کۆلکەی هاوبەشی نێوان ئێکس توان چوار کەم یەک و ئێکس توان سێ کۆ یەک کامەیە؟ ئەی. ئێکس کەم یەک. بی. ئێکس کۆ یەک. سی. ئێکس توان دوو کەم یەک. دی. ئێکس توان دوو کۆ یەک. بی ئێکس پڵاس یەک. بی ئێکس کۆ یەک. چۆن گەیشتە ئەو ئەنجامە؟ دە چرکەتان مابوو چۆن بۆم حساب کەن؟ هاوکێشە حەل کرد گەشتە نەتیجەکە بەدەست کرد. option ەکان خوێندەوە ئەوی دەکەمان حەل کرد بێتە باس بزانین. ئێستا بزانین بی ئێکس کۆ یەک وەڵامێکی ڕاستە؟ پۆلیتەکنیکی دهۆک وەڵامەکەتان ڕاست بوو 10 خاڵتان بەدەستهێنا و کۆی خاڵەکانتان 20 خاڵ. زانکۆی بەیان چ کەتەگۆریەک هەڵبژێرن؟ هونەر. هونەر. A یاخود B؟ A بێ. A. تابلۆی بەناوبانگی مۆنیلیزای داڤنشی، زەردەخەنەی ژکۆند، لە کام مۆزەخانە و لە کام وڵات پارێزراوە؟ A. ئێل پرادۆ، ئیسپانیا. B. لوڤەر، فەرەنسا. C. ئارمیتاژ، ژاپۆن. D. ئۆرسای، فەرەنسا. 30 چرکەتان هەیە. لەگەڵ فەرەنسایە بەس. وەبزانم لۆڤەر فەرەنسا. بەپێی بەپێی وینەکان لۆڤەر فەرەنسا هەیە بەس لۆڤەریش بەناوبانگە. تابلۆی بەناوبانگی تێدایە. لە فەرەنسا ئەدی ئۆرسای. لە فەرەنسا بە خۆی بەس نازانم لە کێیان یانە. جەماعەت. لۆڤەر. لۆڤەر B. 10 چرکەتان ماوە. لۆڤەر B لۆڤەر فەرەنسا. B لۆڤەر فەرەنسا. چۆن B لۆڤەر فەرەنساتان هەڵبژارد؟ بەخۆی هەر لە فەرەنسایە بەس بەشکین لە مابینی لۆڤەر و ئۆرسای بەس لۆڤەرمان هەڵبژارد. باشە لۆڤەر شکڵی لۆڤەر ئەزان چۆنە یاخۆ چی تری تایە؟ وازانم زۆربەی کەسایەتی بەناوبانگەکانی تێدا ڕسمیان. وێنەکانیان. باش ئێستا بزانین وەڵامەکەتان ڕاستە یا هەڵەیە. زانکۆی بەیان وەڵامەکەتان ڕاستە و 10 خاڵتان بەدەستهێنا کۆی خاڵەکانتان 20 خاڵ. زانکۆی پۆلیتەکنیکی دهۆک ئێوەش خاوەنی 20 خاڵن ئێستا دەتوانن کەتەگۆریەک هەڵبژێرن. با لۆژیک بێت. لۆژیک. A یا B؟ B. B. سێ لەسەر حەوتی قاپێک لە ماوەی یەک کاتژمێردا پڕ ئاو دەبێت. بەشەکەی تری قاپەکە لە چەند خولەکدا پڕ ئاو دەبێت؟ A. 56 خولەک. B. 80 خولەک. C. 75 خولەک. D. 105 خولەک. 30 چرکەتان هەیە. هەشتەیە. ئەنا؟ بەس دەقێکی برێت. سێل سێل سەر هەفتێ پڕ دەبیت سێل سەر هەفتێ پڕ دەبیت سەعاتێکی دا یۆدی ئەڤە کێمتر ئەز لێ هەونیە ئەڤەش هەونیە یۆدیت بیتە دیکە چەند سێ جۆهندی ویە چۆر ئەڤە سەعاتێک هەشتێ دەقە بیە هەشتەیە حەفت بەشن هەشتەیە. دە چرکەتان ماوە. B 80 هەشتێ. B 80. بەس بێژم ئەوە. ئەیوب چۆن حسابتان کرد لەگەڵ عەبدوڵا؟ وەڵاهی سێ لەسەر حەوت بە یەک سەعات پڕ دەبی یانی هەر دانەیەک 20 چرکەی بەردە 20 خولەکی بەردەکەوێت ئەوەی کەمەوە چارە چار جارانی 20 خولەک بکە دەکاتە 80 خولەک ئەوهامان حساب کردیە ئەوە ئەوها. لۆژیکیەن بۆ و سادەییە بۆ ئاسانیە نا؟ بەش. ئەخر لۆژیکە یان دەبی بە ئاسانی بڕۆ یان دەبی نازانی لەبەری. باشە بزانین وەڵامەکەتان دروستە یا هەڵەیە. زانکۆی پۆلیتەکنیکی دهۆک وەڵامەکەتان ڕاست بوو 10 خاڵتان بەدەستهێنا و کۆی خاڵەکانتان 30 خاڵ. زانکۆی بەیان 20 خاڵتان هەیە کاتەگۆریەک هەڵبژێرن. هونەر بێ. هونەر. هونەر تەنها B ماوە کەواتە B. تابلۆی بەناوبانگی شەپۆلە گەورەکە لەلایەن کام لەم هونەرمەندە شێوەکارانە دروست کراوە؟ A. گۆستاڤ کۆربەر. B. مارسل دۆشان. C. سلڤادۆر دالی. D. هۆکوسای. 30 چرکەتان هەیە. ڕەنگ و بەمەیە. معلوماتم نییە لەسەر ئالان هیچ معلوماتت هەیە؟ هۆکوسایەکە بە زۆر بەناوبانگە لەسەر سروشتی. کۆستا بۆربا؟ نا ئەم دی زۆر ئەوەی سروشتی ئەگا ئەوەش شتێک سروشتیە. چی ئەڵێ؟ 10 چرکەتان ماوە. هۆکوسای. زوو وەڵامێکم بەنێ. دی. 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 هۆکوسای. هۆ. کۆسای. هۆکوسای. هۆکوسای. تابلۆکە دەزانن کامەیە بینیوتانە شەپۆلە گەورەکە؟ کەستان نەتان بینیوە؟ باشە هۆکوسای بزانین وەڵامێکی ڕاستە یا هەڵەیە. زانکۆی بەیان وەڵامەکەتان ڕاست بوو دە خاڵتان بەدەستهێنا. کۆی خاڵەکانتان 30 خاڵ. زانکۆی پۆلیتەکنیکی دهۆک چ کاتەگۆریەک هەڵەبژێرن؟ لۆجیک. لۆجیک. تەنها A ماوە کەواتە A. A. لە ماوەی دوو کاتژمێر و 12 خولەکدا ئەو میلەی کاتژمێر نیشان دەدات چەند پلە دەجوڵێت؟ A 66 پلە. B 123 پلە. C 77 پلە. D هیچ کامیان. 30 چرکەتان هەیە. خولەک. دیارە. بەس دەخەکێ ئێک سەعات بیتە چەند بیتە نۆت. دو سەعات بنە چەند بیتە شێست. شێست ئەوە دیش 12 دەقەیە. 12 ئەڤە شێستە. ئەبوو دو سەعات و شێستە و 12 دەقەت بیتە چەند؟ شێست تەقسیمی دوازدەت بیتە چەند؟ بیتە پێنج. 10 چرکەتان ماوە. بیتە پێنج نۆ تەقسیمی پێنج. زوو وەڵام. 77. 77. سی 77. هەفتێ هەفت. ئەیوب چۆن حسابت کرد؟ وەڵا دکتۆر ئەگەر سێ سەعات با دەگاتە نۆت پلە. ئەگەر سێ سەعات بێت. دەگاتە 90 پلە. 90 پلە. دوو کاتژمێر و 12 خولەک. دوو کاتژمێر دەکاتە هەر کاتژمێرێک سیە. وەڵا غەڵەتمان کرد 66 بوو. باشە باش ئێستا بزانین 66 ڕاستە یاخود 77. هەڵە بوو وەڵامی ڕاست 66 کاتتان کەم مابوو لە کاتی شەرحکردنا بۆت دەرکەوت کە 66 وەڵامە ڕاستەکەیە. زانکۆی پۆلیتەکنیکی دهۆک نەتانتوانی ئەو 10 خاڵە بەدەست بێنن. زانکۆی بەیان چ کاتەگۆریەک هەڵبژێرن؟ تەکنەلۆژیا. تەکنەلۆژیا. A یاخود B؟ A. A. لەبەر کام لەم هۆکارانەی خوارەوە کۆمپانیایەک network ی WAN بەکاردەهێنێت لە جیاتی LAN؟ A تێچووی پارە. B ڕادەی داپۆشین. C ڕێژەی گواستنەوەی زانیاری. D زۆری ژمارەی بەکارهێنەر. 30 چرکەتان هەیە. D ئەکید ئەو نییە. C C لەبەر نقل معلوماتی ئەم تۆ پایسی یەکەم ئاڵان چی ئەڵێ؟ تۆ پایسی یەکەم. خۆی من وازانم LAN دووەسە پەیوەندی بە شەبەکەکەی بێ. 10 چرکەتان ماوە زوو وەڵامێکم بەنێ. بەکارهێنەر هەوە. وەڵام؟ وازم دیە. دی؟ کاگالان دی. دی. زۆری ژمارەی بەکارهێنەر. زۆری ژمارەی بەکارهێنەر. لەسەر وایفای نووسای WAN. ئاوێستا بۆچی هەڵتان بژارد بۆچی ژمارەی بەکارهێنەر وا ئەزانن هۆکارەکەی ئەوەیە. چونکە لەسەر وایفای هەندە نووسرێ WAN. باشە WAN و LAN چییە؟ جیاوازی هەیە؟ چییە جیاوازیەکەی؟ وازم WAN ەکە گشتیە یانی دەتاین دابەش کرێتن کۆمپانیا تێ ئەو ئەتەرنێتەکان ئەزەویت کەیان دوازم تاکە یانی سەر بە شەریکە یان ئەوەیە تاک. باشە بزانین زۆری ژمارەی بەکارهێنەر وەڵامێکی ڕاستە یا هەڵەیە؟ ڕادەی داپۆشین وەڵامە ڕاستەکەیە زانکۆی بەیان نەتانتوانی ئەو دە خاڵە بەدەست بێنن. پۆلیتەکنیکی دهۆک لەو کەتەگۆریانەی ماوە چی هەڵبژێرن؟ بیرکاری. بیرکاری. لە بیرکاری تەنها B ماوە کەواتە B. ئەنجامی لێکدانی ڕەگی نۆجای A توان سێ جاران ڕەگی هەشت جای X توان شەش کام لەمانەیە؟ A نرخی root ی A توان یەک لەسەر سێ جاران نرخی root ی X توان سێ لەسەر چوار. B A توان یەک لەسەر سێ جاران نرخی root ی X سێ لەسەر چوار. C نرخی root ی A توان یەک لەسەر سێ جاران X توان سێ لەسەر چوار. یاخود D A توان یەک لەسەر سێ جاران X توان سێ لەسەر چوار. 30 چرکەتان هەیە. نرخی root نینە کۆکی بەلێ نرخی root نینە نرخی root نینە ئەیوب D D D D D 10 چرکەتان هەیە. D D D یا B؟ D D D A ڕەگێ D D A بەلێ. ئەڵێم بۆم بخوێننەوە. D A توان یەک لەسەر سێ جا لێکدانی X توان سێ لەسەر چوار. باشە ئەیوب چۆن گەیشتە ئەو دەرەنجامە؟ ڕەگ بەڕای ئەوانە نرخی root نینە. ڕەگ و نرخی root بە یەکەوە ناگونجێ. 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 ئەوانی تریش هەمووی نرخی root ی لەگەرە بەس ئەوە بێ نرخی root ە. باشە بزانین D وەڵامێکی ڕاستە یا هەڵەیە؟ بەداخەوە D وەڵامێکی هەڵەیە B وەڵامە ڕاستەکەیە A توان یەک لەسەر سێ جاران ڕەگی X توان سێ لەسەر چوار. زانکۆی پۆلیتەکنیکی دهۆک نەتانتوانی ئەو دە خاڵە بەدەست بێنن. زانکۆی بەیان. کیمیا، فیزیا، ئەدەبیات، تەکنەلۆژیا، تەندروستی. ئەدەبیات. A یاخود B؟ بە A بیت. A. هۆنراوەی عەشرەت هاوار عەشرەت هاوارە کەوتوومە ئاراس ئاو بێ بوارە ڕێم نییە منیش شوێن ئەوان کەوم پیرم هەنگاوێک بنێم ئەکەوم کە باس لە داستانی پەڕینەوەی بارزانی و هەڤاڵانی لە ڕووباری ئاراس دەکات هی کام شاعیری کوردە؟ A. هەژار موکریانی B. پیرەمێرد C. نالی D. هێدی 30 چرکەتان هەیە. هێدی زانی چە کاکە هەژار موکریانی دامەزرێنەری ئەوەیە لەگەر مەلا مستەفای ئەوەی دامەزراندی مەهاباد. کەواتە دەبێ ئەو بێ. هەژار موکریانی. A. هەژار موکریانی. هەژار موکریانی. چۆن گەیشتنە ئەو بڕوایەی کە هەژار موکریانی ئەم دێڕە شیعرەی نووسیوە؟ ئەوە لە دامەزرێنەری مەهاباتە. کۆماری مەهابات. بەس ئەو لە پاش ئەوەی کە شۆڕشەوە بۆ ئەو نەیتوانێ بچێ لەگەریان وازانم هەر لە بەرەندیش باشە. هەژار موکریانی. پەڕینەوەی. ئەو 65 ئەویتکەیان ئەوەیە هەفتە. کاتەکەی پەڕینەوەی ئاراس و مەهاباد. فەرقیان زۆرە 23 سالە. باشە. بەس ئەوەیان. نالی بۆ نالی نەبێ بۆ حەزرەتی نالی نەبێ. ئەخر شتەکانیشی زیاتر یانی نالی بڕەک تۆکمەیە شعرەکانی لە چاو شاعرەکانی دی. یانی حەسەب بەکارهێنانی وشەکانی نالی. باشە نالی کۆنتر نییە؟ کۆنترە. نالی کۆنترە لەو مێژووە زۆر کۆنترە. نالی کۆنترە. کەواتە ئەوە بێ نالی مەسەلەن بۆ نمونە لە نێوان هێدی و پیرەمێرد و هەژار موکریانی بۆچی هەژار موکریانیتان هەڵبژارد؟ ئەو زیاتر لایەنی ئەوەی هەیە هەستی نیشتمانیەکەی زیاترە. بزانین عەشرەت هاوارە عەشرەت هاوارە کەوتوومە ئاراس ئاو بێ بوارە رێم نییە منیش شوێن ئەوان کەوم پیرم هەنگاوێک بنێم ئەکەوم بزانین شیعری کێیە بزانین وەڵامەکە راستە یا هەڵەیە. پیرەمێرد وەڵامە ڕاستەکەی زانکۆی بەیان نەتانتوانی ئەو دەخاڵە بەدەست بێنن پیرەمێرد ئەم ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە هەر هی پیرەمێردە ئەو کاتە کوردایەتی زۆر بەهێز بوو یەکڕیز بووین پیرەمێردی شاعیر لە سلێمانییەوە ئەیویست دوای ئەوان کەوێ ڕووباری ئاراس بپەڕێتەوە بەڵام بە شیعرێک هەستی خۆی دەربڕی زانکۆی بەیان نەتانتوانی ئەو دەخاڵە بەدەست بێنن. زانکۆی پۆلیتەکنیکی دهۆک. جوگرافیا. جوگرافیا. نەمایە. جوگرافیا نەمایە. بلا کیمیا بیت. کیمیا. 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 کیمیا ئەی و بی. بلا ئەی بێت. ئەی بۆ جوگرافیا ئەولیکۆ. لە مۆدێلی بۆر، Bohr Model، بۆ دیاریکردنی ژمارەی ئەلکترۆن لە هەر بەرگێکی گەردیلەدا چ یاسایەک پەیڕەو دەکرێت؟ A. دوو 2N توان سێ B. 2N کۆن دوو C. 2N D. 2N توان دوو سی چرکەتان هەیە. ژمارەی ئەلکترۆنە بۆر مۆدێل. لە هەر بەرگێکی گەردیلەدا چ یاسایەک کارتێت؟ دەخیل دەخیل ئەلکترۆن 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 چیە؟ گەردیلە واتە ئەتۆم. ئەتۆمە ئەتۆمە گەردیلە واتە ئەتۆم. دە چرکەتان ماوە زوو وەڵامێکم بەنێ. دەخیل یەکێ بێژە. وەڵام سی سی دوو ئێن دوو ئێن. چکاکە بیا سفر خلاص وەرناگرێت. باشە بەرگی یەکەم چەند ئەلکترۆنی تێدایە؟ بەرگی یەکەم دووە. دوو؟ ئەدی بەرگی دووەم؟ ئێنە. ئێن چەند چەند ئەلکترۆنی تێدایە؟ دوو بە چار هەشت ئێ. سەدری سەر ئەسوس. غەڵەتە. باشە ئێستا لێ دەگەڕێین بزانین وەڵامی ڕاست دوئێنە یاخود شتێکی تر. وەڵامی ڕاست دی دوو ئێن توان دوو دەخیل لە پاشا زانیتان کاتتان نەمابوو زانکۆی پۆلیتەکنیکی دهۆک نەتانتوانی ئەو دەخاڵە بەدەست بێنن. زانکۆی بەیان لەو کەتەگۆریانەی ماون کەتەگۆریەک هەڵبژێرن. کیمیا. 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 کیمیا تەنها بی ماوە کەواتە بی. ئەو ماددە کیمیاویە چییە کە بۆ مەبەستی نەبەستنی ئاو لە ناو ڕادێتەری ئۆتۆمبیلەکان تێدەکرێت؟ A. پۆلی فینۆل B. ئەسلین گلایکول C. گلوتامیک ئەسید D. سیلیلوز. 30 چرکەتان هەیە. بینیە؟ ئەگەر ئاو نێبەستی. بی وابزانم بی. دە چرکەتان ماوە زوو وەڵامێکم بەنێ. وەڵام؟ ئەم بەلایم بیە نازانم گۆ. وەڵام؟ ئەی. ئەی. پۆلی فینۆل. پۆلی فینۆلی برینی نییە؟ باشە کێ ئالان ئاراس ئێوە کچان کامتان ئۆتۆمبیلتان هەیە؟ زستانان کە یاخود کەستان بینی بێ کەسێکتان ئۆتۆمبیلی هەیە زستانان مادەیەک پێڵێن antifreeze بۆی ڕادێتەرەکە نەیبەستێ بەڵام ناوە زانستێکەی یاخود ماددەکە خۆی چییە؟ ئەو مادانە ئەناسن؟ ئەم مافی دێ بە شێوەی بەس لۆ بەکارهێنانەکەی ناوە شێوە باشە پۆلی فینۆڵ بزانین وەڵامێکی ڕاستە یا هەڵەیە. وەڵامی ڕاست ئەسلین گلایکول زانکۆی بەیان نەتانتوانی ئەو دەخاڵە بەدەست بێنن. زانکۆی پۆلیتەکنیکی دهۆک لەو کەتەگەوریانەی ماون چی هەڵبژێرن؟ بلا تەندروستی بێ. تەندروستی تەنها بی ماوە کەواتە بی. منداڵی تازە لە دایک بوو دژەتەن لە چی وەردەگرێت؟ A. لە خوێنی باوکی. B. لە دەوروبەری. C. لە هەناسەی دایکی. D. لە شیری دایکی. 30 چرکەتان هەیە. یعنی وەختێ بیتێتە سەر دنیاێ ئۆن ئەرێ هاتۆتە سەر دنیا. ژەتەن یعنی ناخۆشی و وەنە؟ ئەنتی بادی. ئەنتی بادی ئەنتی بادی. دە چرکەتان ماوە. دی لە شیری دایکی. دی لە شیری دایکی. باشە لە دەوروبەری بچی دیە هیچ دژەتەنێک وەرناگرێ؟ ئاخەر منداڵی تازە لە دایک بوو شیرەکەی کە دەبێت شیر نییە ئێمە پێ دەڵێین زاک نازانم لە لێرە لە هەولێر چی پێ دەڵێن زەکە وابزانم لە سلێمانی پێڵێن ژەک زەک هەر ژەکە زۆر تاکیدیش دکتور لێ دەکات دەبێ ئەوە هەر بخوات. باشە بزانین دی لە شیری دایکی وەڵامێکی دروستە یا هەڵە. زانکۆی پۆلیتەکنیکی دهۆک وەڵامەکەتان ڕاستە و دەخاڵتان بەدەستهێنا و کۆی خاڵەکانتان 40 خاڵ. زانکۆی بەیان. فیزیا، ئەدەبیات، تەکنەلۆژیا. چی هەڵەبژێرم؟ با تەکنۆلۆژیا بێ. تەکنەلۆژیا. تەکنەلۆژیا تەنها بی ماوە کەواتە بی. کام لەمانەی خوارەوە بڕوانامەی نێودەوڵەتییە لە بواری networking دا؟ A. CCNA B. DDNA C. ICDL D. PTE 30 چرکەتان هەیە. سی هەوبی. سی. سی. ICDL. ICDL. ئاراس بۆمان شەرح کە من بەس لەبەر حرفی یەکەم کە international ە هیچیکە تەنها لەبەر. باشە کێ ئەڵێ international ە کێ ناڵێ ئینتەرنێت نییە ئەوە ئینتەرنێتە ICDL. ئەی ئەگەر ئینتەرنێت شوێر بدەکە. کورتکراوەکان نازانن؟ باشە زانکۆی بەیان بزانین سی ICDL وەڵامێکی ڕاستە یا هەڵەیە؟ وەڵامی ڕاست CCNA زانکۆی بەیان نەتانتوانی ئەو دەخاڵە بەدەست بێنن. زانکۆی پۆلیتەکنیکی دهۆک چ کاتەگۆری هەڵەبژێرن؟ فیزیا، ئەدەبیات. فیزیا. فیزیا. ئەی و بی هەیە؟ بەڵێ ئەی بیت. ئەی. ئەگەر بارگەیەکی کارەبایی لە ناو بوارێکی ڕێکی موگناتیسی بە وەستاوی دابنرێت، ئاڕاستەی جووڵەی بارگەکە چۆن دەبێت؟ A. تەریب لەگەڵ بوارەکە. B. پێچەوانەی بوارەکە. C. ئەستوون لەسەر بوارەکە. D. ناجوڵێت. 30 چرکەتان هەیە. کهرباییک لە ناو بارگەکە مغناطیسی یا ڕاوستا دەبیت یا ڕاوستا دەبیت. لە ناو مغناطیسی جوڵەی بارگەکە چۆن دەبێت؟ ئەستوون بیت لەسەر بارگە یان تەریب ئەڤە ناچن پێچەوانەی بارگەکە ناجوڵێت. 10 چرکەتان ماوە. وەڵام؟ بێژن. دی ناجوڵێت. دی ناجوڵێت. دی ناجوڵێت. عەبدوڵا چما دی ناجوڵێت؟ مغناطیسە دەما کو دودگرن دیف مناقشەش دەما کو دودگرن ثابت مینیتن یعنی حرکت دانا مینیت و اگر وەستەوەیشی سەرۆدە دانان یعنی ناجوڵێت حرەکە نامینیت سەر مغناطیسە کو دودگریت. هیچ حرەکەی نامێنێ؟ ویجل دیف ڕاوستیانەوەت مینیت بە وەستەوەی سەر ڕێک مغناطیسی سەر وەستیانەوەت مینیت سەر وی بواری سەر بارگەیت مینیتن. من باشە ناجوڵێت بزانین وەڵامێکی هەڵەیە یا دروستە. زانکۆی پۆلیتەکنیکی دهۆک وەڵامەکەتان ڕاستە 10 خاڵتان بەدەست هێنا و کۆی خاڵەکانتان 50 خاڵ. زانکۆی بەیان خاوەنی 30 خاڵن. فیزیا، ئەدەبیات چی هەڵەبژێرن؟ با ئەوجارە فیزیا بی. فیزیا. فیزیا تەنها بی ماوە. فیزیا بی. وایەرێکی درێژ سێ ئەمپێر تەزووی پێدا تێدەپەڕێت. شێوازی بواری موگناتیسی لە دەرەوەی وایەرەکە چۆن دەبێت؟ A. ئەستوون لەسەر وایەرەکە. B. سفر دەبێت. C. بازنە بە دەوری وایەرەکە. D. تەریب لەگەڵ وایەرەکە. 30 چرکەتان هەیە. بازنەیە. بازنەیە. بازنەکان. بازنەیە. سی. سی. بازنەیە بە دەوری وایەرەکە. بازنە بە دەوری وایەرەکە. 23 چرکەتان مابوو. ئاوێستا چۆن وا دڵنیا بوون؟ چونکە عادەتەن هەر ڕسم و شتەکانیش دەکرێ ئیشاڕەتی بازنەی هەیە لە دەوری وایەرەکەی. یان تەزووی پێدا ئێ، جا لەسەر هەندێک گوتم کە بازنەی بی. بازنە بە دەوری وایەرەکە بزانین وەڵامێکی ڕاستە یا هەڵەیە. زانکۆی بەیان وەڵامەکەتان ڕاستە و 10 خاڵتان بەدەستهێنا و کۆی خاڵەکانتان 40 خاڵ. پۆلیتەکنیکی دهۆک. تەنها ئەدەبیات ماوە. بەس ئەدەبیات بیت. مەجالی تیا نیە ئەدەبیات. بلا ئەدەبیات. بلا ئەدەبیات بیت. لە ئەدەبیاتیش سەیری ئەو سوسفەیە بەس بی ماوە کەواتە بی. چیرۆکی کیژۆڵە شخارتە فرۆشەکە لە لایەن کێوە نووسراوە؟ A. هانس کریستیان ئەندرسۆن B. مارک تواین C. چارلز دیکنز D. جاک لەندەن سی چرکەتانێ. دە چرکەتان ماوە. زوو وەڵام. وەڵام. ئەی. ئەی. هانس کریستیان ئەندرسن. هانس کریستیان ئاندرسن. زانیاریتان چۆنە لەسەر کیژۆڵە شقارتە فرۆشەکە؟ ئەیوە گولەی بووی بەس کۆکی چێ گریە نزا. باشە ئەو نووسەرانە زانیاریتان هەیە لەسەری لەسەریان؟ ئۆلیڤەر تویست دەناسن؟ باش. نازانی کێیە؟ خوێندومانە. خوێندوتانە بەس نووسەرەکەی نازان. بەلێ دەزانین. کێیە؟ شکسپیرە. شکسپیر؟ باشە بزانین وەڵامەکەتان ڕاستە یا هەڵەیە. زانکۆی پۆلیتەکنیکی دهۆک وەڵامەکەتان ڕاست بوو دە خاڵتان بەدەستهێنا و کۆی خاڵەکانتان 60 خاڵ. زانکۆی بەیان لەم بەشەی بەرنامەکەمان بوون بە خاوەنی 40 خاڵ. زانکۆی پۆلیتەکنیکی دهۆک 60 خاڵ. بڕگەیەکی تر ماوە، کۆتا بڕگەیە ڕووبەڕووبوونەوەی تاکەسی. 60 خاڵی تر هەیە، ئەتوانن هەر زانکۆیە و ئەو 60 خاڵە بەدەست بێنێ بۆ خۆی. بەرنامەکە ماوە، خۆتان کۆکەنەوە جارێکی تر. بەڕێزان و خۆشەویستان ئێوەش بەجێمان نەیەڵن دێینەوە لاتان. بەێ مە دیفێ پرسیارێ کام بەکتریا چێت ڕوشنە پێکەوتنێ بکات دیف جۆ بۆیە درست منە قشت گەل هەواڵە مەسیانە بەکتریا هەلبژارد کو بەرسفیا درست بوو لێرە دام شان دهن خطب دەست ببینین. لەبەر ئەوەی مێژوومان هەڵبژارد بڕێک لە مێژوو شارەزا بووین بەس پرسیارەکەی ئەوە بوو وتی پەرستگای ئاگری بەردە کونتە دەکەوێتە کام شوێن؟ ئەم پەرستگایە هی سەر دەمی زەردەشتیەکان بوو. لە سەردەمی زەردەشتیەکانی شاری مەهاباد ئەوەندە باوی نەبوو، وام زانی لەبەرئەوە پاوەمان هەڵبژارد بەس هەڵەمان کرد. ئەمە لۆژیک هەلبژارد پرسیارش مەرە هات کو کە خلال دوو سەعات و 12 دەقەدا کە ئەو میلە چەند چەند پلە چەند پلە دلڤێت بڕاستیش بەرکێن بوونا دەمی بەرکێن بوونا دەمی مەگۆ 77 بەڵام بەرسڤ درست 66 بوو. دەمێ مە کەتەگۆریا تەندروستی هەلبژارتی ئەو پرسیارە بوو مەهاتی گوت بوو منداڵ دەمێ شنیکاش داک بیت دژەتەن بولکی ڤە پەیدات بیت یان گوشکی ڤە تێت دژەتەن ئەنکۆ ئەنتیبادی مە ئەو سۆزانی کو شیرێ دایکێ بوتێت دیف معلوماتت مە و پرسیارە مە دەرکەت یا درست. لەبەرئەوەی جوگرافیامان هەلبژارد تەواو زانیاری تەواومان لەسەر هەبوو و خوێندنەوەی تەواویشمان بۆ کردبوو بەڵام لەبەرئەوە غەڵەتمان کرد ئەمە گەورەترین بیابانمان هەڵبژارد نەک ئەوەی کە نزمترین ئاستی بارانبارینی لێ ڕوو دەدات. ئێمە دوو جاران کەتەگۆری هونەریمان هەڵبژارد، جاری یەکەم کە لەسەر مۆنالیزا بوو کە وەڵامەکەمان بە ڕاستی دەزانی و ڕاستیشمان جواب داوە، جاری دووەمیش لەسەر وێنەی شەپۆڵە گەورەکە بوو کە ئەویش ئەڵا خوایە جوابمان داوە ڕاست بوو. بابەتی تەکنۆلۆژیامان ئیختیار کرد لەسەر بڕوانامەی تەکنۆلۆژیای networking بوو خۆی وەڵامەکە ئەبوایە CCNA بێ. بەڵام لەبەرەوەی کەوتۆ ئەخوا ئەمە کرد یەکەمیان I نووسرابوو نووسرابوو international بۆیە تەوقعام کرد کە international کەوێ. ئەمە کە کەتەگۆری تەکنەلۆژیامان اختیار دەکرد تەسەوڕمان دەکرد کە بتوانین جواب دەینەوە بەس کە اختیارشمان کرد هەندە قوڕس بوو لە بەمان کە قەرار بدەین کامەی ڕاستە لەبەر ئەوە بوو کە غەڵەتمان کرد. بەڕێزان و خۆشەویستان دووبارە گەڕاینەوە هاتینە کۆتا قۆناغ قۆناغی ڕووبەڕووبوونەوەی تاکەسی. دەزانن لە ڕووبەڕووبوونەوەی تاکەسی لە هەر زانکۆیە دوو بەشداربوو دێنە ئێرە بۆ هەردوو بەشداربوو سێ پرسیارەیە و هەر پرسیارەی پێش خاڵی لەسەرە. پێش ئەوەی دەست پێ بکەین هەردوو زانکۆ گۆڕانکاریان کردووە لە تیمەکەی خۆیان. با بزانین زانکۆی پۆلیتەکنیکی دهۆک چ گۆڕانکاریەکی کردووە. گۆڕانکاریەکانی زانکۆی پۆلیتەکنیکی دهۆک، عەبدوڵڵا حەیدەر پێشبڕکێکە بەجێدەهێڵێت بۆ ئومێد سامی. ئومێد سامی، تەمەن 22 ساڵ، قوتابی قۆناغی سێمی بەشی ڕۆژنامەوانی ئەلیکترۆنی، ئارەزووی ئەوەیە لە داهاتوودا ببێتە مامۆستای زانکۆ. ئومێد بەخێرهاتی بۆ پێشبڕکێکە. بە هەمان شێوە زانکۆی بەیانیش گۆڕانکاریی کردووە، بزانین گۆڕانکاریەکەی زانکۆی بەیان چییە؟ گۆڕانکاریەکانی زانکۆی بەیان، ئەژین نامیق پێشبڕکێکە بەجێدەهێڵێت بۆ ڕاستیکار مەحمود. ڕاستیکار مەحمود، تەمەن 20 ساڵ و قوتابی قۆناغی یەکەمی بەشی ئینگلیزی، لە داهاتوودا ئارەزووی ئەوەیە بێتە وەرگێڕ. ڕاستیکار بەخێرهاتی بۆ پێشبڕکێکە. حەزەکەم خاڵەکانی هەردوو زانکۆ بە بیر ئێوە بێنینەوە، زانکۆی بەیان 40 خاڵ، پۆلیتەکنیکی دهۆک 60 خاڵ. هەردوو زانکۆ ئامادەن بۆ ڕووبەڕووبوونەوەی تاکەسی؟ 60 خاڵی لەسەرە. خۆتان ئامادەکەن. لە زانکۆی پۆلیتەکنیکی دهۆک ئومێد. فەرموو وێرە ئومێد. لە زانکۆی بەیان ئالان. ئالان فەرموون خۆتان ئامادەکەن. سێ پرسیار هەیە. پرسیارەکە ئەبێ چاوەڕوان بن کە هەموو پرسیارەکە بخوێنمەوە ئینجا دەست بدەن بە button. گەر پێشتر دەستتان نا بە button، هەچ کاسێک دەستی نا بە button ەکە و پرسیارەکەم تەواو نەکردبوو، پرسیارەکە تەواو ناکەم ئەبێ وەڵام باتەوە. دوایی ئەچێتە ئەو بەر، پرسیارەکە بۆ ئەو بەر تەواوەکەم، ئەویش ئەتوانێ وەڵام باتەوە. لەبەرئەوە وریابن. سێ پرسیارەیە، پرسیاری یەکەم. کام کۆمپانیا خاوەنی application ی سکایپە؟ پۆلیتەکنیکی دهۆک. فەیسبوک. فەیسبوک. بەڵێ ئالا. مایکرۆسۆفت. مایکرۆسۆفت. زۆر ڕاستە. ئالان پێنج خاڵی بەدەستهێنا بۆ زانکۆکەی. دووەم پرسیار. پرسیارەکە دەڵێ. هێمای پارتی کۆماریەکانی ئەمریکا چییە؟ زانکۆی بەیان. گوێدرێژ. گوێدرێژ. هەڵەیە. فیلە. فیل. زۆر ڕاستە. ئومێد پێنج خاڵی بەدەستهێنا بۆ زانکۆکەی کۆتا پرسیار بۆ ئێوە وریابن. پرسیارەکە دەڵێ. زانکۆی کۆنی قوببەهان لە کام شاری کوردستانە؟ دهۆک. دهۆک. هەڵەیە. ئالان نازانیت؟ نازانم دەبێ مەهاباد. مەهاباد؟ ناوەکە بڕێک ئێرانیان. هەڵەیە. وەڵامی ڕاست ئامێدی. زۆر زۆر سوپاستان ئەکەین. پرسیارەکە وازیحە مەمنونتان ئەبین بچنەوە شوێنی خۆتان. دوو بەشداربووی تر لە زانکۆی پۆلیتەکنیکی دهۆک ئەیوب. ئاوێستا خۆشی هات بەخێر بێی. ئاوێستا ئەیوب خۆتان ئامادەکەن؟ ان شاء اللە. سێ پرسیار بە هەمان شێوە بۆ ئێوە هەیە، هەر پرسیارەی پێنج خاڵی لەسەرە. پرسیار یەکەم. ئەو ئامێرەی کە لە فەرەنسا بۆ بڕینی سەری خەڵک بەکار دەهات ناوی چی بوو؟ ئەو ئامێرەی کە لە فەرەنسا بۆ بڕینی سەری خەڵک بەکار دەهات ناوی چی بوو؟ زانکۆی بەیان. تەور. تەور. هەڵەیە ئەیوب. شمشێر. شمشێر. هەڵەیە وەڵامی ڕاست guillotine یاخود کیوتین یاخود مەقسەڵە. نەتانتوانی ئەو پێنج خاڵە. بەدەست بێن بۆ زانکۆتان دووهەم پرسیار. ئاسن، Fe، چ جۆرە مادەیەکی موگناتیسییە؟ زانکۆی بەیان. موگناتیس کانزایە. چ ماد چ جۆرە مادەیەکی موگناتیسییە؟ ناوی چییە؟ کانزایە. جۆری مادەکە چییە؟ ڕەقە. ئەڵێ ئەیوب. جۆری موگناتیسیەکە؟ ئا چ جۆرە مادەیەکی موگناتیسیە؟ ئاسن. گەیەنەرە؟ گەیەنەرە. دایکی موگناتیسی گەیەنەرە. Ferromagnetic. کۆتا پرسیار بۆ ئێوە. لە کاتژمێر 3:30 خولەک گۆشەی نێوان میلەکانی کاتژمێر چەند پلەیە؟ سێ. ئەیوب. 3:30 خولەک. ئەو گوشەکە نۆت 75ە. 75 پلە. زۆر ڕاستە ئەیوب. زۆر بە خێرایی وەڵامەکە دایەوە ڕاست بوو دەستان خۆش بێ. زۆر سوپاستان ئەکەین دەتوان بچنەوە شوێنەکەی خۆتان. ئەیوب پێنج خاڵی مسۆگەر کرد بۆ زانکۆکەی. دوو بەشداربووی تر لە زانکۆی پۆلیتەکنیکی دهۆک دەخیل. لە زانکۆی بەیان ئاراس. دەخیل ئاراس هەردووکتان بەخێر بێن خۆتان ئامادەکەن بە هەمان شێوە سێ پرسیار بۆ ئێوە. پرسیاری یەکەم. زۆربەی دوانۆکسیدی کاربۆن بە شێوەی چی ئایۆنێک لە خوێندا دەگوازرێتەوە؟ زۆربەی دوانۆکسیدی کاربۆن بە شێوەی چ ئایۆنێک لە خوێندا دەگوازرێتەوە؟ بە شێوەی چ ئایۆنێک؟ کاتان خەریکە نامێنێت. دەخیل. ئۆکسیدی کاربۆن ئاسن. ئاسن. ئاراس. مەگنیسیۆم. مەگنیسیۆم. ئایۆنی ئومێد بای کاربۆنات وەڵامە ڕاستەکە ئەوەیە. دووەم پرسیار. پرسیارەکە دەڵێ دۆخی پلازما لە چی پێک هاتووە؟ دەخیل. پلازما یعنی بتری؟ پلازما دۆخەکەی دۆخی پلازما. لە ئاو. لە ئاو. ئەڵێ ئاراس. دۆخەکە مەقسەتت؟ لە چ دۆخێک؟ دۆخی پلازما لە چی پێکهاتووە؟ بڵین لە ئاو ئاو خوێن ئاو خوێن خوێن وەڵامە ڕاستەکە گازێکی زۆر گەرمی ئایۆنی. کۆتا پرسیار پرسیارەکە دەڵێ ئەو زاراوەی کە بۆ دەرچوونی بەریتانیا لە یەکێتی ئەوروپا بەکاردێت چییە؟ دەخیل. زاراو یعنی زاراف. زاراوە یعنی مصطلح. آه مصطلح UK. UK. هەڵەیە ئاراس. زاراوەکە مەقسەد زاراوەکە چی پێوترێ ئەوەی کە بەریتانیا لە لە یەکێتی ئەوروپا چۆ دەرێ چی پێوترێ؟ برێکسیت برێکسیت وەڵامە ڕاستەکەیە زۆر زۆر سپاسانەکەین ئەتوانم بچنەوە شوێنەکانی خۆتان. کۆتا دوو بەشدار بوو لە زانکۆی پۆلیتەکنیکی دهۆک هەکار. لە زانکۆی بەیان ڕاستی کار. ڕاستی کار هەکار هەردووکتان بەخێر بێن. سێ کۆتا پرسیار بۆ ئێوەیە هەر پرسیارەشی پێنج خاڵی لەسەرە خۆتان ئامادەکەن وریابن پرسیارەکە دەڵێ. پایتەختی میرنشینی بابانییەکان پێش دروستکردنی سلێمانی لە چ شوێنێک بوو؟ پایتەختی میرنشینی بابانیەکان پێش سلێمانی لە چ شوێنێک بوو؟ هاکار. بەی سلێمانی. لە کوێ بوو؟ باش معلوماتم سەر نییە. لە هەولێر بیت هیچ معلومات سەر نییە. ڕاستی کار؟ مەهاباد. مەهاباد. لێرەوە هەڤاڵانی تۆ ئەڵێن قەلاچوالان و قەلاچوالان وەڵامە ڕاستەکەی نەتانتوانی ئەو پێنج خاڵە بەدەست بێنن. دووەم پرسیار. ئەمریکا لە شۆڕشی سەربەخۆی لە ژێر دەستی کام وڵاتدا بوو؟ شۆڕشی ئەمریکا لە شۆڕشی سەربەخۆی لە ژێر دەستی کام وڵاتدا بوو؟ هەکار لە کۆتا چرکە دەزنی وەڵامکە وەڵامێکم بەرێ. فەرەنسا. فەرەنسا. ڕاستی کار. بریتانیا. بەریتانیا. زۆر ڕاستە. لێرە پێتان ئێوە یارمەتیتان ناو پێتان وتەوە. دەست خۆش دەست خۆش. زۆر سپاستاگە ڕاستی کار سپاستانەکە. خێرا مۆڵە دەدە. کۆتا پرسیار. ڕەنگی ئاڵای ئەیوبیەکان چ ڕەنگێک بوو؟ سپی. سپی. هەڵەیە. هەکارەزانی؟ ئەیوبیەکان ڕەش. ڕەش. وەڵامی ڕاست ڕەنگی زەرد. هەکار ڕاستیگار زۆر سوپاستان ئەکەین ئەتوان بچنەوە شوێنەکانی خۆتان. خۆشەویستان ئەم پێشبڕکێیە لە نێوان زانکۆی بەیان و زانکۆی پۆلیتەکنیکی دهۆک بەم شێوەیە کۆتایی هات. زانکۆی بەیان 50 خاڵی بەدەستهێنا. زانکۆی پۆلیتەکنیکی دهۆک 70 خاڵ. زانکۆی پۆلیتەکنیکی دهۆک دەمێنێتەوە لەگەڵمانە و بەردەوامە بێ لە قۆناغی داهاتوو دەیانبینینەوە. بەداخەوە زانکۆی بەیان بەجێمان دەیەڵێت. ساڵی داهاتوو دەتوانن بێنەوە و بەشدار بن. بەڕێزان خۆشەویستان تا بەرنامەیەکی تر هەر لە خۆشیا بن و کاتێکی خۆش. وەڵا هەستێکی ناخۆش تێ بەوەی کە لە بەرنامەکە چیتە دێ بەڵام هەمە هەم تەنجروبەیەکی زۆر باش بۆ خۆت کە بزانی زانیاری چەندە و لە بەداهاتوشدا زیاتر معلوماتی خۆت کۆکەیە. هەستێکی خۆشم هەیە کە بەشداری ئەو بەرنامەیە بووم و زانیاری زۆرم کۆکردەوە و شتێکی نوێ بوو بۆ من کە یادگاریەکی زۆر خۆشە و قەتیش لە یادی ناکەم و بە هیوای سەرکەوتن بۆ ئەوانی دیش. خۆشحاڵ بووم کو ئەز بەشدار بووم ڤێ بەرنامجا زانستی و ئەم سەر ئەم سەر نەکەوتن ڤێ جارێ بەس ئینشاڵا جارێ دابێ ئەمێ سەر کەڤن. تەبعەن ئەمە کە بدایەت هاتین وەک تیم براوەی یەکەم مەرحەلەی یەکەم هاتین و تەسەورمان دەکرد ئەو قۆناغەش کە بگەڕێنەوە وەک براوە بگەڕێنەوە بەڵام مهم مشارەکە کردنە و مهمتریش لەوە بکە بینەوە بەڵام مهم ئەو بکەم شارەکەمان کرد وەک تیمەکی براوە تەسەور دەکەین دەگەڕێنەوە. خۆشحاڵ بووین کە وەکو تیمی زانکۆی بەیان بەشداریمان کرد تا ئەم قۆناغە هاتووین و سەرنەکەوتین، بەڵام ئەمە دوا بەشداریمان نابێ. پیروزبایی خۆم ئاراستەی زانکۆکەم پاشان مامۆستاکەم دەکەم کە زۆر جهدی هەبوو لەگەڵ ئێمە و بە هەستێکی زۆر خۆشەوە ان شاء اللە بۆ جاری تریش بە هەستێکی بەرزترەوە بەشدار دەبین و دەیبەینەوە. وەک ئیوە دیتی جیوازی ناوبەرە مەدا تەنێ 20 خاڵ بوو یعنی منافسەکە گەلەک هەبوو ناوبەینە مەدا و ئەم سوپاسیا دکتۆری دکەین کو باوەری مە ئینای ئەم بێنە ڤی بەرنامجی و ان شاء اللە قوناغ بێژی دب سەرکەڤین هەر وەکی ڤی جارێ. دەستپێکێ ژی ئامادەبوونە مە ڤی بەرنامەێ دە ئارمانج پێ دەستکەفتەکێ گەلەکێ باش بوو. ئەز گەلەک کێفخوەش بووم کە ئەڤ قۆناغە ب زەحمەت مە دەرباز کرد و هێڤیا مە ئەم فاینەلی ژی ببن ان شاء اللە. هەرچەندە ئەز تیپا تاکەکەسی بەشدار بووم لە ئەز شیام پێنج خاڵا دەست خوبە ببینم و و سەرکەفتنێ دەست خوبە ببینم و هەروەسا هەدەفا مە کو بەرە فایناڵێ بچین و دچین خاڵێ بێژ دەست خوبەینی سەرکەفتن. بڕاستی قۆناغا دوێ زەحمەتتر بوو ژ قۆناغا ئێکێ هەڵبەت و هەڤڕکێ مە زانکۆیا بەیان زانکۆیەکا هێز بوو شیانت باش هەبوون لێ هەر چاوا بیتن پلانا مە سەرکەفت و ئەم شیاین سەرکەفتنێ بینین و. بەخێربێن بۆ ئەستێرەکانی زانکۆ. ئەمڕۆ دوو زانکۆ ڕووبەڕووی یەکتر دەبنەوە ئەوانیش زانکۆی زاخۆ ڕووبەڕووی زانکۆی هەڵەبجە. شارۆچکەی پردێ سەر بە چ قەزایەکە؟ فیلمی ژیان جوانە کە سێ خەڵاتی ئۆسکاری لە ساڵی 1988 وەرگرت هی کام دەرهێنەرە؟ زۆر دڵنیا نیم بەڵام بەپێی ئەو لێکدانەوانە من وا گومانم کرد. تەرتیبە حەرفەکانە ئەی هاوبەشە وەردەگری دواتر عەکس دەکەێت دووشەکەی دوای دێ وەردەگرت عەکس دەکەێت دواتر دووشەی دوای دێ وەردەگری عەکس دەکاتەوە. لەو بڕوایە بووین کە هیچ کامیان پەیوەندی نەبێت بەوە. پێشبڕکێکە لە نێوان زانکۆی هەڵەبجە و زانکۆی زاخۆ بەم شێوەیە کۆتایی هات.